جارێکی دیکە شەقامەکانی هەڵەبجە پڕبوونە ەوە لە دەنگە ناڕازیەکان. بەوتنەوەی دروشم دش بە سیستەمی حکومڕانی لە هەرێمی کوردستان و بەڕێ ڕۆشتن بە سەنتەری بازاڕی پارێزگاکەدا تێپەڕین. دواتر ئەو ئەنجومەنەی کە سەرپەرشتی خۆپیشاندانەکان دەکات لە بەیاننامەیەکدا داوای هەڵبەشانەوەی حکوومەت و ئەنجامدانی هەڵبژاردنی پێشوەختیان کرد لە ماوەی شەش مانگدا. یەکەم هەڵوەشارنەوەی دەست بەجێی حکومەتی هەرێمی کوردستان و ئامادەکاری بۆ هەڵبژاردنی پێشوەخت لە ماوەی کەمتر لە شەش مانگدا. دووەم دروستکردنی حکومەتێکی کاتی بۆ سەرپەرشتیکردنی هەڵبژاردنەکانی داهاتوو. سێیەم هەڵوەشاندنەوەی ئەو کۆمیسیۆنە حزبی کە ئێستا پێکهێنانی کۆمیسیۆنی سەربەخۆ و بێلایەن لە ژێر چاودێرینەتەوە یەکگرتوەکاندا. خۆپیشاندەران وە خۆیان وتیان لە ڕێگەی خۆپیشاندانەکانی ڕابردووەوە تەواوی پەیامەکانیان ئاراستەی حکوومەت کردووە، بەڵام گوێ بۆ پەیامەکانیان ناگیرێت. بۆیە ئێستا ئومێدی ڕێکخستنەوەی موچە و جێبەجێکردنی داواکاریەکانیان لە حکوومەت نابینن. زۆر بەداخەوە ئومێدەوارم ئەم خەڵکە ئەم شوڕوەرە بکا بەوەی کە بە تایبەت شاری هەڵەبجە کە وەک چۆن شەهیدان خەڵکەکەی شەهید بوو لە کیمیا بارانە، ئێستاش خەڵکەکە شەهیدی دەرونی بووە. ئومێدەوارم خەڵک بە یەکدەنگی بێت. لە ڕاستی لە ماوەکانی ڕابردووە تۆ داواکاریت لە حکوومەت هەبوو، داواکاریت لە دەسەڵاتێکی ئەوە هەبوو کە بۆ نمونە لە کاتی خۆیان موچەی ئێابەس ئەی بڕی پاشەکەوت یەکرد، خەڵک داوای گەڕانەوەی پاشەکەوتەکە یەکرد، خەڵک داوای پێدانی مافەکان یەکرد. ئێستا وای لێ هاتووە شتێک نەماوە ناوی حکوومەت بێ بەداخەوە. دەنگی ئەمریکا بۆ وەرگرتنی ڕای ڕسمی حکوومەتی هەرێم لە بەرامبەر داواکاری خۆپیشاندەران سەردانی دیوانی پارێزگای هەڵەبجەی کرد. پارێزگاری هەڵەبجا ڕایگەیاند خۆپیشاندان مافێکی مەدەنی هەموو هاوڵاتیەکە، بەڵام هەڵوەشانەوەی حکوومەت بابەتێکی سیاسیە و ناکرێت تێکەڵ بە داوای ڕەوای خۆپیشاندەرەکان بکرێت. یەکەم شت خۆپیشاندان کارێکی شەرعی و یاسایی و منطقی کۆمەڵانی خەڵکی کوردستانە، چونکە کۆمەڵانی خەڵکی کوردستان لەسەر موچە، لەسەر بودجە، لەسەر خزمەتگوزاری داواکان داوای شەخسی نییە. داوایەکە مامۆسایەکە داوامەکە ئەبێت تۆ موچی بیتی، فەرمانبەرێکە داوامەکە ئەبێت تۆ موچی بیتی. خەڵک فەرمانبەرە، خەڵک مامۆستایە، خەڵک لە دارەیەک داوامەکە ئەبێت سی ڕۆژارە تۆ موچی بیتی. جا ئەحمە مەحموە ئەمرە زەیدە مشکیلەمان نییە. ئەو داوای ڕۆژانەوەی حکوومەتەکە ئەوە تەڵەبێکی سیاسیە. هە ڕۆژانەوەی حکوومەت کاتی خۆی هەیە، وەکو چۆن انتخاباتی پێشوەختی لە عێراقا. ئێستا مەسەلەن بڕین کازمی لە دوای سێ کاندید اینجا کازمیاتەوە لە عێراقا قەرارێکی شەشی شەشی 2021 انتخابات بکرێت، واتە ڕۆژاردنی واتە هەڵبژاری پێشوەخت بکرێت. هێشتا کیانەکان لەسەر ڕێنەکەوتون بە شەرتێ لە بەغا مشکلەی موچەشیان نییە، مشکلەی بودجەشیان نییە. خۆپیشاندەران چاوەڕوانی زۆریان لە ڕێککەوتنی حکوومەتی هەرێم و ناوەندەکرد لە چاکردنی دۆخی ژانی فەرمانبەران و ڕێکخستنەوەی موچەکانیان، بەڵام بە خۆیان وتیان حکوومەت لە توانای دانیە چاکسازی بکات و ئەو گەندەڵیەی کە لە بەهەدەردانی سامانی هەرێمیشدا دەکرێت ڕای بگرێت. هاوکار نیازێکی جددیشی نییە بۆ ڕێککەوتن لەگەڵ حکوومەتی ناوەندا. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەڵەبجە.